بالا برزان لا توري دوم يوم رومان داكس لسر بابتك تندرستي كان كاويش تايبت با جورج لنا خوشكان ك كم خانيه كم خاني هو كاركاني تشيا چون چارا سر كريو و چون خويلي بپارز ريك بو هر نخوشك بگمان گرنگا شوازي خو پاراستن و لهمان كاتيجدا زانيني هو كاركاني توش بون بو نخوشيه بو بتوان ري درجكي كمتر بكريتاو بوخسا كردن لسرم بابتا ميوان داري دكتور شوان علي پسپوري نخوشه كاني خان مان كردوا لاستوديو لقال ايما اماده دكتور بياني باش بخير بي بايتان باش زور سپاس با. دكتور سرطا بوي دسپيكي برنامه كا بزانين كا خوپاراستن گرنگتر لهر خاله كي دي كا ياخد لنا خوشه كان گرنگا كا چون بر لوي توشي او نخوشه ببيت خوتي لي بفارز خوپاراستن لنا خوشي خوين چونه يعني بچه رگه اکا بله یه ملی ریا اکو نخوشی خوین باستی باسی کم خوینی بکنی باشه که باوترین نخوشی کم خوینی نخوشی خوینه کم خوینی لی ریا چیه کم بونوی رجی خوین مغلوبین که زور زور باوه رجی که اینی اگات نزیکی لسایاد ده لعفرتا رجی کم تر لپیاوه های او کشه هو کارچه که لعفرتا بله کم بونوی ماده اصنه لأفرتي شابه هو أويك هو سوري معانا أبيته هو كم بناوي بعد عاصم للشا ببي تمنا كش لمن على بهوي كشكر دنو جوري أخوا خوراكي كمن على إخوة أجر زيات رشيد بيبون من لسرتاع جانو أبيته هو كم بعد عاصم لثمانية جورة صالاني شاب كب لبيرة بصالات شوان هو كاركي زيات رجعته بو كمي خوراك واتا هوکار سرکی که بتوانم کمی خوراک لگل سوری معانه لعفرتا با خوب آرستن بول نخوشی کم خانی زور زور گرینگه لبر اوی لیریا که کم خانی ابد زور جار نشانه کنی اونا لگل شتی که تکلاو نه توانی بزنی کم خانیه و ابد تا هوی چندین کیش شیکه خب و کو باس مان کرد کم بناوی رجی آسن یا کم بدیاری کراوی هیچ نشانه کی نیه و کجا کی توای خود هست که که اوکس نخوشی کنه و کو کم هزی بابلین اوکس به هزا یعنی است که زویلا گبه که برای آرواتوشی دلکتی بیت دلی خیرالی آیات هناسید لمانیتون بیت هم لمان کاتر لمانی رنگشی دستن رنگی تو زس پی بیت اوکس بوی نشانه کن لگل زور نخوشی که او شکایتی کلا بیت لمانی نزن ری آویم کاتی که لبنا الله رؤیات لوانی امنا الله گشی دعا کرد لوانی لبواری خند نه دعا کرد لهور کانی به توی چندین که شی که هر وها لگل تمن آگه باسی گور سالانش پین لوانی نتوانی او کسب توابی کار کرد ترخیزی نمیاد شتی ویر پیش تو نرزانی ها کاری کم خوانیه و کو باس مان کدیا کم ها کاری کم خوانیش کم بونوی رجی اصنه او که شه امت و این زور به اصحای چهار سری که اینو نه هلین دو بیاد دکتر زور جار مثلا که دستید بولای دکتر اکثر تماشای چاو دکاتون بله راست یا خود گران کاری لرنگی چاو دار رو بدار بله خوی چاو نیا چاو لین پیالوی چاو زیادتر سپی ابد لشانی که زیادتر لبروی رنگی پیست لوانه جوازی هبیلی که که بایی که استوری پیست که دوره بیند جوری خوراکی که او کسی خواد لوانه کاریگری ها بیره سر رنگی پیست بوی رنگی پیست لسایاسا نگل لسایاسا اتمن بلای براجی که زور کم اتمن پیمان بلای او کسی اگر کم خیم بیانه بلا پیالوی چاو لگل بری دست او دوشینه زور زور گرینگ با دوزینوی کم خیانی با کنیشانه کی پزیشکی پیش پشکنی نیخن بله بس لوکر که یعنی آسن لخوین دا کم ده بود بله. بچی آسن کم بود بچی مثلا ماده ای چه لخوین دا کم بله. نبود سرکیترین پیکاتی خوین وکو کنزا آسنه آسن زور زور گرینگ با گواستنوی اکسیجین للشا لبروی که اکسیجین ابیت هوکاری اوی که ما که آروین بر یا بزد دشمن بزد درست کرد ابی اکسیژن هبید و اکسیژن زور گرینگا اکسیژنش اگوازرت ول ری آسنا بوی آسن تنها ل ری آسنا اگوازرت ول خیانه برای چی زور کم هی ل ناو خیانه تو آوتو بلام اوی که لقل آسنا اگوازرت ول ناو لش اوی او لسان اونوی اوی که ما سودی ل ابینین و بو کاری رجعنا منو بو کارکردنی همو خانه کانی لش او اکسیژن پیوسته محصول که کان میش شاو همو بش اکانی نش لیره اگر احسن کم بیتوا بیتوا کاری کم خوانی که کم خوانی بو لش نتوانی اکسین بگوازی تو با شوی که اصایی که کم بو لش نتوانی اوزه بخوای دامین که تو توانی خانه کم توانی کار که با شوی که اصایی
بۆیە بێتە هۆی ئەو کێشانەی کە باسمان کرد لە سەرەتاوە ئاسنیش لە خۆراکە هەیە ئێمە ئەتوانین لە ڕێی خۆراکەوە چارەسەری ئەو کێشی کەمی ئاسن بکەین بەڵام لە کاتێکا کەسێک ئەبێ ببینین تەنها ڕووەکی بێ یان بڵێ نەباتی بێ ئەتوانی کە گۆشت ناخۆن لەوانێ تووشی ڕوبەڕووی ئەو کێشەیە بنەوە چونکە لە نەباتە بڵێن ڕێژەی ئاسن کەمە زیاتر لە گۆشتا هەیە لە جگەرە لە هێلکە زەردێنەکەی بەتایبەتی لە نباتی شاهی باڵنە ڕووەکاری ئەوکو سپێناخ و ئەوانە بەڵام ڕێژەکەی زۆر نییە و ئەو شێوەیەش نییە کە زیاتر سوودی لێ ئەمێنێت لەبەرەی کە ئاسن دوو شێوەی هەیە ئەو شێوەی کە زیاتر سوودی لێ ئەمێنێت لە گۆشت و لە باڵێن ئاژەڵەکانە هەیە زیاتر دکتۆر ئەگەر بین باست لەوە کرد کە مناڵانیش کەم خوێنە بن بەتایبەت ئەو مناڵانەی کە شیرە خۆن بەڵام لەگەڵ ئەوەیە ئەگەر شیری قوتوبێ یان شیری دایکی پێکاتێکی تایە کە ئەڵێت مادەی ئاسنە و لەسەر ئەو تۆ شیرانەش هەیە و لە هەمان کاتیش لە شیری دایکە بۆچی ئەو مناڵە تووشی کەمخوێنیە بێ لە کاتێکدا ئەو شیرەی کە ئەیخوا ڕێژێک لە ئاسنی تایە مناڵ کە لە دایکە بێ ڕێژەیەکی باش ئاسنی وەرگرتووە لە دایکەکەی بۆ کاتێک کە لە دایکە بێ کێشەی کەمی ئاسنی نییە لە شیشتوانای هەڵگرتنی ئاسنی هەیە وەکو خەزنکردن یا هەڵگرتن بۆ ماوەی نزیکەی دوو ساڵ ئەگەر ئێمە لەشمان پڕ ڕووبێتەوە لە ئاسن تا دوو ساڵ تووشی کێشەی کەمخوێنی نابیت بەڵام ئەگەر مناڵێک لە دایک بێت و تەنها شیری دایک خوا شیری دایک لە هەموو ڕووەکانەوە باشە تەنها یەک ڕوو نەبێت ئەویش ڕووی کەمی مادەی ئاسن لە شیری دایکە ئەویش شتێکی سروشتییە مناڵەکەش ئەوەی شیری دایک لە هەموو ڕووەکانەوە کە باسمان کرد لە شیری قوتوو باشترە تەنها لە ڕووی ئاسنەوە نەبێت پێکاتی ئاسن کەمتەرلەو کاتەیە بۆیە ئەبێت دەستکرێ بە پێدانی خۆراک بە مناڵ مناڵی بڵێن خوار یەک ساڵ دەستەکەی بە پێدانی خۆراک بی بۆی تووشی کێشەی کەمی ئاسن و پرۆتینەکان نەبێت لەبەرەوەی کە تەنها شیری دایک لە دوای یەک ساڵەوە لەوانێ ئەو مناڵانە شکە شیری قوتووە خۆن بە هەمان بەڵێ شیری قوتوو ئەو کێشەیان کەمترە لەبەرەوەی شیری قوتوو ئاسنی تێکراوە یوتێ فۆرتیفاید یان مدعم نووسراوە مانای چێمان ئاسنیان تێکردووە بۆی تیا نییە ئەو شیری قوتووە ئەگەر بێتە سەر شێوەیەکی باڵێن سروشتی خۆی ئاسنی تیا نیە بۆ ڕێژەیە تێکراوە لەبەرەوەی کە شتێکی دروستکراوە سناییە با بڵێ شتەکە سروشتی نییە لە ساسە شیری قوتوو ئاسنی تێ ئەکەن بۆ ئەو کێشەی توش نەبێت ئەمە زیانی نابێ زیانی نابێ نەخێر لەبەرەوەی ڕێژەکەی دیاریکراوە و ڕێژەیەکی ئاساییە کەوان تووشی ئەو مناڵە تووشی کەمی ئاسن نەبێت شتێکی باشیش هەیە لێرە لەشی مرۆڤ ئەو توانایی هەیە چەند ئاسن خۆی ئەگەر زیاش بێت لە پێویستی خۆ لە ژوەری ناگرێت بۆ نمونە ئێمە ئەگەر کەسێک پێویستی بە یەک میلیگرام بێ ڕۆژی دەوەرگرێت هەر یەک میلیگرامەکە وەرەگرێت لەشی ئەگەر سەش وەرگرێت هەر یەکەکە وەرەگرێت نەوەنۆکەی فڕەیات بۆیە کێشەی ئەومان نییە لەگەڵ خۆراکە ئەگەر ئاسنی زیاتیا بێ بۆ منەیەکی گەڵە من گۆشت زۆر زۆرە خۆم ئەوە نابێتەوەی لەوانی بێتە هۆی بەرزبوونەوەی ئاستی کۆلسترۆڵ و چاوری ئەوانە بەس نابێتە هۆی بەرزبوونەوەی ئاستی ئاسن لێرە ئاماژە بۆ بم کە زۆر کەس هەستەکە ئەگەر بڵێن گۆشت زیاتر بخواانێ ڕژێ ئاسن زیاک لە لەشی یا تووشی کێشەی کا شتێک لەو ڕۆ تووشی کێشە نابێت لەبەرەوەی کە لەش توانای ئەوەی هەیە کۆنتترۆڵی ئەو ئاسنە بکاکە هەڵێم ژێلەشی گواتە پێشکەوتوەکانیش لە جیهانە کۆنتترۆلی ئەو کێشەیان کردە بۆی کە زۆربەی خۆراکانیان ئاسنی تێ ئەکرێت مودا ئەمە با بڵێن بە ئاسن بەڵام لای ئێمە خواردنەکان لەوانە زیاتر سروشتی بێت کەمتر دەستی مرۆڤی تیا بێت لە زیاکردنی پێکاتەکانیان بۆ ئەو کێشەیەمان هەیە کەمی ئاسن لە خۆراکان یانی دکتۆر ئیتر ئەوە ناگەێنێ سەرم بینەر بڵێ وڵا دکتۆر و توێتی گۆشت خۆن کێشە نییە لە ڕووی ئاسنەوە نە لە ڕووی دکتۆرێکی خوێن بەڵام وەکو ڕۆکانی کە نەوەڵان هەرهەیە زیانی خۆی هەر هەیە بەڵێ ڕبڕێکی دیاریکراوە هەیە بۆ هەموو کەسێ لێ ئێمە کە ڕۆژانە گۆشت خواگەر لەوە زیاتر بێ بێتە هۆی چەندین کێشەی کە زۆر لەوە گەورەترە باشە دکتۆر کەمی خوێن چ کاریگەری لەسەر بە ساڵە چوانە بێتە بەڵێ زۆر جار ئەو کەسانی کە بە ساڵان چون ناتوانن بڵێن لەوانێ بەهۆی کێشەی دانەوە بەهۆی کێشەی ڕیخۆڵەکانیان و کاشتیان پیازم نەکرێ و ئەمانە شتای خواردنیان کەمتر بێ بڕێکی کەمتر ئاسن وەرەگرن ئەبێتە هۆی کەمی ئاسن لەگەڵ ڤیتامینەکانی شاوەک و ڤیتامینی B12 یان فۆلیک ئەسید ئەمانە بێتە هۆی کێشەی کەمخوێنی کە بۆ کەمخوێن بۆ ئەو کەسە خۆی ئەو کەسە توانای دڵی و جستەی و ماسوولکەکانی هەمووی کەمتر بۆتەوە لە کەسێکی گەنج با بڵێن کەمخوێنیشی بچێتە سەر واتە کە کەمخوێن بوو ئۆکسینیش کەمترە چێ بۆ ماسوولکەکانی و بۆ خانەکانی لەش
بته هوی کم تدرس کردنی و زاو زیادتر باش هلاک به زو به هست به هلاکی که آنی کاریگری خرابش شه ولی سازلی او کسان زور جار مثلا ماسول که یک حرکه که یه چیگل ماسول که کان و قبلی اوستیت و ناوستی اما پیوندی با او زیادتر پیوندی با کم چونی خن با او شوینه هیا او لعنش تکی کاتیبه ان تابد به با او شوینه خوی يعني هو كشيء نية مثلاً أوش كشيء خويه با با كشيء شلل نازم شيء بلى لو أنا أو أجر كشكل ل بوري خن بركان بيا أو لو أنا بيته هوي كشيء جورة لو أنا أو مسؤول كيا أو قاضي أنا أو دسي أو كسا بطاوي بمريتو توشي جانغرين بيتو بيز ببرين أوش بعد أجر اشتکه بر دوام بیاید. اما اگر یک جار وایلی هست یا دوباره. اگر یک جار وایلی هست، بپی کیش کانی که که هتی او کسی. بون من اگر کسی یک شکریه بیه، یا نزدیکیه بیه، یا جگرکیش بیه، لجگرکیش عربت عربتی او کیش زور گرینگه. یعنی لیره بیه او کسی زور. باتی ما مریگر. اگر لپر شنی کی لکار وسته، خاطی بون من لعنت مترسیشیه بیه لکاتی روش نه لکاتی پرینویا. خوان خواسته به توی حادثه سیار و بیابرجر و امشتان و یزور گرینگ که ماسوکیه گوسته یا شونه گل نشیو کسی باش دکتر اما چند جار مثلا اگر وابو سردانی دکتر کات یا خود تنها یک جاریش گرینگه تنها یک جاریش گرینگه ابی بزن لکی شکه ل ماسوکه که ل جمع کانه ل اسکه ل کیا کی شکه بای بزن لیا و کو باسیش مانکر بپی مترسی کانی او کسی که هیتی و کوچگر کیشان مترسی کی جوریه با او شکه باس مانکر اگر نخواهی شکری لگلابیت او هر زور خراب تر بون مونه تمنی او کسی شگریم با صلاح شان ازیاتر باهی تسبونه وی باری کانی خانه ای لگنجان تو لگنجی شا اگر او کسی او کو باس مانکر یکم چگاره کیش بیه دوهم اگر شکریه بیه چون شکر لگنجیش آبیت اگر خزانه که آن بلین شکیوان هبیه با ماوی بیه کیش کولسترول و چوری خونی آن هبیه با ماوی اوش کیش درست کاله تسبونوی بارکانی خونو بته های کاری بلین شکیوان که نخواز را بیه دوکو خونه چه با قاتی آبادسی و بته های اوکس بلین شونی توشی گانگرین بیه تو پیز دوبرین آب کادوایو. بله. باید زور گرینگ او کسی که مسئول کی کی وسط زو چهار سالی کم. بله. هرچند لسرتا دکتر باست کرد بله مگر رونتر باست ل مترسی کانی کم خوانی بکی با تن درست. بله. اما به پیتمن مترسی کانی کم خوانی بون من ل منالا. اما تمنی بله هشت دمانه تا دو سال تا سه سال زور اگری توش بونه با کم خوانی. لبرای ویکاتی که آب نالد زکا با خوردن. لوانه کسکاری او نالا نزنن بشه وی که تندروست خوار نی بنه. بیته های بولم نکم گشی او نالا کم بید. لوانه فیربونی دعا که بید لذور ریکوا او نالا لوانه عصای نبید. ده کارنگ هستی پیاب کادی هستی شیپی نکات جاری واهه. کاتک آتش ت مکتب باهم نه دزکا با خواندن. دعا که ول برادر کانی. لب ریک ترکیز زینه نه تو آنی شد به باشیتی افگاد شتی بیله چه تو آنی به هی کمی خانو کمی ماده آسی. ببین اسر تمنی گفته لو آنی کاریگری به اسر کار کردنی او کسب. بونمون اگر او کسب کاری که پیوستی با همو کسی لیم پیوستی با وی که شتی بیل نچه تو برجی کی باش باولن شتی بیل بیاد تو آنی لو آنی او کسب آسایی نبود لورو. هزی حتی چون نتوانش تی قرصش خوانید. بله، لونش تی قرص. اگر کاری که ایکات کاری که قرص بیاد تو بون من اکو کری کاری یا وکو ایشه که قرص بیاد بدال نیایی نتوانه با طاوی بیکات. بیا اوکسانی که اوکیشان هی که هست که نعسان لورو زوی لاغ بن. بیا زو سردانی پزیش کن. پشکنی نی رجی خن. بیا صالانه بکری بو همون کسی. هیچ کسی نیه. اگر لصاصه تندروسی شی باش بیه وکو خوی که هست که آبی پشکنی خیم کن لبر آبی کم خانی زور جار آوند درش خان آو کسب خوی نازنی نخوشی وام نه با بچل صالی زنیمتی که تلسمیه هد جاری مام نه اندکی رجی خانه کی آوند کم بود نیمه آور رجع است هایی که آبی هیبت هنی زنیم دو آبی که دست بکرای با چهار سر کردنیو آو کیشی اینجا زنیمتی جانش رجی خانی آسایی چنا بوهر کسیک بله بپی رجس بله جوازه لآفرتا اما بگرم باستی کن لیانزونیو با شانزونیو لآفرتا لپیایش ها لذت آموزی می‌خوایم. رجع صیه کار از نیه. و داخل آور رجع صیه. بلام لناو لای خومنی علنا خالق هر آور رجع. بله زیادتر با کاریت. لبرای وی که پیشتر آمری تعبت نبود با بلای دوزینه آور رجع با بگرم. زیادتر جهازی که زور با
بلين بسيط بكارهات وشتيك بكا زور سريكي بجاران لبنجاكانا شستاكانا تنهاب او رجسيان توانيو دربيانن بلام اما حفتا كان او امرانا هي لهم خسقانا كان او رجيب دوزيتو بجرام نكبة رجسيكا يسلمو جهانا او رجسيه بكارنا براسي بلام شبيكي قشتي اتوانين بلين نزيكي لهشتا وتاصة بأسايدان ريد لأفرتا لواني لحفتاشو تا تانو بينش للرجا سيكا بأسايدان من ريد بلام اگر كسيك رجي خانكي قيشتا صو بينج يا صو شش يا صو دش مانين يو كسب ناسايا لواني لشوني كابجي كأسي أوشوانا برز بي للريدر ياوك ومنطقة شاخاوي كان او كسانا أسايا اگر رجي خاني عم برز تربي لخلقيكا بونمونيكي لبينجوين بجي اسايا گرجي خانكي برستر بليكل لاستماني بجي هر اينن كس اگر لاستماني بچت پنجو دوايشان صالك رجي خانكي برستر ابيتاني لبري اوكسجين كم ترلوي لش قربي اوكا بزياكرني رجي خان باش تا برستر مينو اوكسجين كم ابيتاني باش دكتور با لو برز بنوي خوينو بين سروي مثلا هي خويني زوره بر دوام خوينه دات ماشي او نخوشي يا خود شي زوربي كات نخوشينيا لسان او بينجيكات او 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 نخواشينيا يعني بعض لوا كان والله خوين بباشا وما دا بلا خن بلين خن ببخشي زوجتي كي باشا لبر اوي اگر خن رجي خن زور بيا او كسا هستكا توزيلشي سوكتر ابيا تواناي كار كردني باشتا بيا لبر اوي كار رجي خن كبرز بوا خستي خن زياك على قليا واتا خن بأساني ناقرب بلشا دلواني زياتر هلاك بيا بوي همان برخن بغازته بلشا وكو شتكي فيزياء بابلين لاني في شاري خاني برز بي اوكسا بخنان في شاري خاني شي دا ابزيت بل زور كي شي كه كا اگر خانك تشو سرو بابلين شانزا يعني حفا جرام بابلين سرو لسا صابو باش تروا خيم بعد خنان شي كي شي كينيا زور كزال فيرب مي رايم ترسم دكتور ترسم فيرب مي يعني تر نتوان مبي او فيرب نكتشي او نباجا بي بي هرچند نخواهد که هست که بول وانی چاق ببی، بوی اش بطلی که خانه اند، بوی زور زور کاریگری بته بته بوی کسانی که رجی خانه اند برزه، و هیچ زیانی کنی بوی کس خانه. حالا گلک سپاس با دکتر شوان علی بسپور نخواشیان خونه د گل مداویه وید که این کو زنیاری انت سودگان بیت بینرین.